بزانین هاوڕێیەتیەکانی ئەمڕۆ هاوڕێتی بەرژەوەندیە یان هاوڕێتیکی ڕوحیە و تاسەرە؟ ئایا هاوڕێتی ماودای هەیە، ماوەی هەیە؟ جا هاوڕێ عەدنان ساڵەیی ئەمڕۆ لەلامان میوانە، بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین، وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە، هاوڕێیەکی ئازیزیشە هەر هەمیشە لەنێو بەرنامەکانماندا هەیە. ئەمڕۆ من ئەم پێشگرم خستە پێش ناوەکەتەوە کاک زۆر بەخێر بێی کاک عەدنان سەرچاوان زۆر زۆر بەخێر بێی سەرچاوان فەرموو. زۆر سوپاس فەرموو. تۆ چۆنی؟ ئێوەش شکر باشن؟ یاخوا بەخێر بێی سەرچاو. یاخوا باش بن. من ئەمڕۆم پێشگرم خستە پێش ناوەکەت وتم هاوڕێ عەدنان ساڵی. وەڵا پێم خۆش بوو. پێشگرێکی جوانە بۆ بابەتەکەمان. وەڵای هەر بەردەوام پێم خۆشە بیخەیتە پێش ناوەکەمەوە. تەواو هەمیشە هاوڕێ. لەبەرئەوەی حەزەکەم هەمیشە هاوڕێ بی. خۆشەویستی چونکە هەمیشە جەخت کردنەوە بەڕاستی دەستان خۆش بێ. قوربانی زۆر بەخێر بێی سوپاستانەکەم ماندوو بن بەڕاستی. باشە کاک عەدنان بۆچی زۆر کات قسە لەسەرەوە ئەکرێ هاوڕێیەتی لە نێوان ئێستا و ڕابردووە گۆڕانکاری بەسەر هاتووە؟ وەڵای من کەمێ هاوڕای ئەو قسەیە نیم. بۆ؟ لەبەرئەوەی هاوڕێیەتی هاوڕێیەتیە. وایە خۆی خزمایەتیەکە لەوە چاوە بێ. بۆ نموونە ئەشێ بڵێین ئاستی تێگەیشتنی کەسەکان لە شتەکە ئەگەرنا بۆ نموونە ئێستا ئەوەی دەست ئەوەی دەستی تۆ دەستی کاکاری و جەنابت ئەوە چی پێڵێن؟ ئەم ئایپادانە. ئێ خۆ ناڵێی ئایپایتی ئێستا و کەمێ ئەشێ بڵێ quality و مواسەفاتی بەرز و نزمی کردووە گەشەی کردووە وانە بۆیە هاوڕێتی هاوڕێتی ینی بۆ من ئەو چاکەتەی کە لەبەری کاک ئاریا هەر چاکەتە مەفهومەکە ئەوەیە ئێمە هاوڕێتی فیزیکیەن لی گەیشتوین یەکێ لە دەردە کوشندەکان ئەوەیە کە تەنیا لە ڕووی جوڵەوە لە ڕووی ئەوەی کە جوڵەیەک هەیە لە نێوان دوو کەس، گفتوگۆ هەیە لە نێوان دوو کەس، ئیتر ئەمەمان لە هاوڕێیەتی. یان کەسێک یەک سەعاتێک کاتژمێرێک ئەیبینی ناوی لێنی هاوڕێیەتی، یان کەسێک بۆ نمونە لە کارەکەت لەگەڵتایە ئەڵێ هاوڕێیەتیەکی زۆر قوڵمانە، ئێخە تۆ ئەگەر کارەکە نەبێت هیچ ڕەبتێک هیچ پەیوەستیەکمان بەیەکەوە نیە یا لە social media هاوڕێی ئۆنڵاینەوە. مەفهومەکان. بەڵێ بە جدی مەفهومەکان یانی سەیرەکەی هاوڕێش تایبەتمەندی خۆی هەیە. باشە کاک عەدنان مەبەستمان لە چییە کە ئەڵێن دوێنێ و ئەمڕۆ باوکی من و باوکی تۆ هاوڕێتیەکی پتەو لە بەینیانا هەبووە یانی کە ئەڵێن پتەو لەم سەردەمی تەکنۆلۆژیایە نەبووە لەم سەردەمی مۆبایلەیە نەبووە ئەمە توانراوە بگوازرێتەوە بۆ دوای نەوە یان ئەمە ژینگە وا ئەخوازێ هاوڕێتی ئەمڕۆ بێ شتێکی تر بێ؟ کاک ئاری هەر کۆمەڵگەیەک کە هێواش هێواش لەسەر خۆ گەشەی کرد، گەشەی کۆمەڵایەتی، گەشەی کەلتووری، گەشەی فەرهەنگی، ئەم کۆمەڵگەیە کۆمەڵگەیەکی ڕێکوپێک، ئاسوودە، لەگەڵ یەک گونجاو، لەگەڵ یەک خۆش مامەڵەکردن و حەقدان بە ئەو چەمک و تێگانەی کە لە بەینا دروست دەبێ. هەر کۆمەڵگەیەک لە ناکاو و کوتوپڕ وەکوو ئەوەی بکەوێتە چاڵێکەوە، بەرەو ئەو چەمک و گەشەکردنە فەرهەنگی و کەلتووریانە ڕۆیشت، تووشی ئەو دەردە کوشندەیە بێتەوە کە ئێستە بەرۆکی ئێمەی گرتووە، کە ئێستە ئێمە بە دەستیەوە ئەناڵێین. جاران بۆیە کە وتم، جەنابت فەرمووت ئێستا و جاران، وتم من زۆر هاوڕای نیم، جاران کۆمەڵگەکەی ئێمە یەکانگیرییەک هەبوو، کارەکانمان هەرەوەزی بوون، هاوکارییەکیان ئەکرد لە کارەکان، سەردانی کردنی یەکتر، شەوچەرەمان هەبوو، گفتوگۆمان هەبوو، ئەدەبیاتی میللی، مەتەڵ، سەرگوزشتە، گێڕانەوە، ئینجا بەشێ لە کارەکانمان هاوبەش بوون، ئەم هاوبەشییە وای کردبوو کە ئێمە پەیوەست ببینەوە بە یەکتر و هاوکارییەکانی یەکتر بکەین. چەند جار بۆمان گێڕدراوەتەوە ئێمە ئەچووین هاوکاری فڵانە ماڵمان ئەکرد، کاتێکیش ئێمە کارمان هەبوو فڵانە ماڵ فیسارە خێزان ئەهاتنەوە هاوکاری ئێمەیان ئەکرد. لەناکاو کۆمەڵگەی ئێمە گۆڕا، گەشەی کرد، وەنیە ئاشنا بووین بە تەکنەلۆجیا، بە تۆڕی کۆمەڵایەتی، بە سیستەمی دەوائیرات و فەرمانگە و کارکردن. ئەی ئەمانە ناتوانن هۆکارێک بن بۆ پتەوکردنی ئەم پەیوەندی هاوڕێیەتیە؟ ئەگەر پێشتر بۆ نموونە من هاوڕێکەم دوور بوایە لە ماڵەکەی منەوە شەو بمویستایە قسەیەکی لەگەڵ کەم چوزانم نەمتوانیایە بڕۆمایە بڕۆیشتمایە بۆ لای، ئێستا دەستێمە مۆبایلەکەم و بە تەلەفۆن قسەی لەگەڵ ئەکەم، ئەی ئەمە ئەم پەیوەندیەکەی نزیکتر نەکردۆتەوە ئێستا؟ ئەمە دەردە کوشندەکەیە پێشووتر لەسەر خۆ گەشەی ئەکرد بۆیە ئەم تاکە کە ئەهات بەشێ لە خەسڵەت و ئەخلاقیاتی باوانی وەرەگرت بەڵام کاتێک. مناڵێک لە 18 ساڵیە چاوی کردەوە ئاشنا بوو بە تۆڕی کۆمەڵایەتی، پرەنسیپ و بنەماکانی پەیوەندیکردنی تۆڕی کۆمەڵایەتی ئەوەی جەنابت ڕێک دەستت خستە سەر برینەکە وەری نەگرتووە کە تۆڕی کۆمەڵایەتی بۆ ئەوەیە ئەو هاوڕێیەتی و هاوکاری و هەماهەنگییەی کە پێشووتر هەبوو، کە پێشتر لە خەسڵەتیا ڕەنگی دابووەوە، لە باوانیەوە وەری گرتبوو، ئەمیش بەشێ لەو هەماهەنگییەی وەرگرتبوو، بەڵام ئێستا ئەم تێگەیشتووە، تێ نەگەیشتووە تۆڕی کۆمەڵایەتی ئەوەی کە جەنابت باست کرد، لە ڕێگەی تۆڕی کۆمەڵایەتییەوە هەواڵ پرسین، هاوکاری لە دەرد پرسین. ئەم ئێستە دێ لە تۆڕی کۆمەڵایەتییەوە کردوێتێ سەرچاوەی بۆ نموونە ئەگەر قسەکەمان وەکو خۆی دەرببڕین بۆ نموونە سەرچاوەی ڕابواردن، سەرچاوەی خۆلێگۆڕین، سەرچاوەی ئیستیفزاز کردن، سەرچاوەی ئەوە. جارانیش کەمێک ڕووبەڕوو قورسە هەندێک شتێ بیکەیت و هەندێک داواکاریش قورسە. لە پشتی پەردە و تۆڕی کۆمەڵایەتیەوە هەنێ شت ئاسانە. لەبەر ئەوە ئەگەر جاران گەنجێک لە مەجلیسا لەوەیە ڕووی نەهاتایە گەورەتر لە خۆی ئەوە بکات. بەڵام ئێستا لە پشتی تۆڕە کۆمەڵایەتیەکەوە هەرچی کاری نەشیاوە ئەیکا و ناشبینرێ و وا ئەزانێ خۆی شاردووەتەوە. هەندێ جاریش وەکو نەعامەکەی لێهاتووە ها نمونەی نەعامەکە باسەکەن ئەڵێن سەری ئەشارێتەوە و هەموو لاشەی بە دەرەوەیە ئەمەیە ئێمە نەمانتوانیوە پلە بە پلە هەنگاو بە هەنگاو گەشە بکەین ئەگەر نا ئێستا ئەو ئاسانکاری و ئەو خۆشەویستی و ئەو هاوکارییەی کە ئەتوانین لە ڕێگەی تۆڕی کۆمەڵایەتیەوە بیکەین، ئەتوانم بڵێم نەمانتوانیوە پێشووتر لە ڕێگەی فیزیکیەوە بیکەین، بەڵام ئایا ئاستی تێگەیشتنی ئێمە لە تۆڕی کۆمەڵایەتی و لە پەیوەندی کۆمەڵایەتی و لە هەواڵ پرسین و لە بەشداری خەم و لە بەشداری شادی و لە هەماهەنگی و لەو شوێنەی کە پێویستەکا بێدەنگ بیت، ئێمە توانیومانە ئەمە بکەین؟ ئەوجار ئێمە توانیومانە خۆمان بین؟ بۆ نمونە ئەو بەراوردکاریەکە ئەگەر بێت و کۆرسێکی بۆ بکەین هێشتا تەواو نابێ. وەڵا کاک عەدنان با پەنجەیەکیش بخەینە سەر برینێک، مەرج نییە هەموو شتێکی ڕابردوو ڕاست بووبێ. تۆزێک زۆر قورس دابەزم وا نییە؟ وەڵا زۆر وەڵا وەڵا زۆر سوو گوتت. بۆ قورسە کاک ئاری. مەبەستەکەم چییە یەعنی جاران من برادەرم هەیە ئەڵێ باوکم لە ژیانا ماچی نەکردووم. نەمێراوە تەوقە لەگەڵ باوکە کە چوومە مەجلیسەکە تەوقەم لەگەڵ هەمووی کردووە ئەوەندە شەرمێکی دوور هەبووە لە بینی من و باوکمە لە باوکم تێپەڕیوم هەر لە باوکێکیان چۆنی تیپەڕیوم بەڵام ئێستا جۆرێک لە هاوڕێتی هەیە لە بینی باوک و کوڕە یانی باوک و کچە ئێ خۆ هاوڕێتی چەمکێکی زۆر زۆر پیرۆزە یانی زۆر باوکەیە تۆ بۆ خۆت باوکی یانی زۆر کەسێ ئەڵێ من هاوڕێی کچەکەمم یانی ئەوەنە چەمکێکی پیرۆزە ئەو وشەیە بەکارێنێ لە کاتێکا پەیوەندی باوک و کچ خۆی دەزانی باوکایەتیە. کاک ئاری قسەکەت قورس نەبوو قسەکەت زۆر سوک و ڕەحمەت بوو بۆ جورئەت نەکەین ئێمە دەست بخەینە سەر لایەنە نەرێنیەکانی ڕابردوو بۆ بۆ جورئەت نەکەین بەڕاستی بەڵام ئەوەی کە ئێمە باسمان کرد ئەوەیە کە وەرگرتنی خەسڵەتە باشەکانی ڕابردوو گەشەکردنی لەسەر ئاستی ئێستەی مۆدێرنە، لەسەر ئاستی ئێستەی پێشکەوتوو تۆڕی کۆمەڵایەتی و پەیوەندییەکان هەستاین ئەم بەراوردکارییەمان کرد. ئەگەرنا ئێستا ئێمە دەست بخەینە سەر لایەنە نەرێنێکانی ڕابردوو ئەوەندەمان هەیە بە بەرنامە و دوانووسیان تەواو نابن. بەڕاستی بۆ ئێستا ئێمە خۆ کاک ئاری زۆر بە ڕاشکاوی ئێمە جەختەکەینەوە سەر لایەنە ئەرێنی و نەرێنیەکان. ئێمە هەر کوڕی ڕابردووەکەی خۆمانین، هەر باوکی داهاتووەکەی خۆمانین. شەرم ناکەین، لایەنە ئەرێنیەکان وەکو خۆی ئەڵێین، نەرێنیەکان وەکو خۆی ئەڵێین، باشەکان ئەخەینە ڕوو، خراپەکان ئەخەینە ڕوو، با خراپەکان وەلا بنێین، فەرامۆشیان بکەین، باشەکان گەشە پێ بکەین. ئەگەر نا بۆ نا ئەوە زۆر قسەکەی جەنابت پێم خۆشە هەمیشە تۆ ڕۆژانە بەرنامەمان پێشکەشەکەیت زۆر بە ڕاشکاوی، زۆر بە جەریئانە، زۆر بە بیوێرانە، ئەو قسانە بکەین و وە بیکەیت و وە خاتوولانەش بیکات وە شەرمیش نەکەین و وە ڕوونیشی کەینەوە بۆچی. زۆر باشە ئینجا کاک عەدنان لە باسی هاوڕێیەتیا کە باس لە هاوڕێیەتیەکەین یەکسەر شتێکی ترە خرێتە پاڵ هاوڕێیەتی لەم سەردەمەی ئێستایە ئەڵێ هاوڕێیەتی لە ئێستایا بۆ بەرژەوەندی ئەگەر مەسڵەحەتێکی بەرژەوەندیەکی لەگەڵ تۆیا نەبێ و هاوڕێیەتیە زوو کۆتایی پێ بۆچی ئەم بەرژەوەندیە خراوەتە پاڵ وشەی هاوڕێیەتی لە ئێستا. وەڵا خاتوو لانە هەمیشە ئەمە ئەمانە ئەمانە ورد دەست بخەینە سەری هیچ شتێک بەبێ بەرژەوەندی نابێت یعنی ناکرێت تۆ بەرژەوەندی مەفهومی بەرژەوەندی چییە بۆ نمونە بۆ نمونە من ئەگەر ئێستا خەمێکی قوڵم هەبێ بە دڵنەواییەکی کاک ئاری ئاسوودەیی بێ بۆ دەروونم فعلەن ئەو بەرژەوەندی دەروونی منە. بۆیە ئەبێ مەفهومی تێگەیشتنمان لە بەرژەوەندی تێبگەین. باشە. جەنابت کاتێک تۆ دێی ڕۆژانە ماندوو ئەبیت و بەرنامە پێشکەشی ئێماکەیت، ئەگەر پاداشتێکی مادیت نەبێ ئەی تۆ سەرچاوەی بژێوی ژیانت چی بێت؟ باشە. بەڵام پرسیارەکە ئەوەیە لە ناو سنووری بەرژەوەندیەکەیا لە سنووری خۆی تێنەپەڕێ. لە ناو سنووری بەرژەوەندیەکەیا بۆ نموونە ئیستیغلالی تیا نەبێ. لە ناو سنووری بەرژەوەندیەکەیا حاشا لە ڕووی جەنابتان و بینەرە بەڕێزەکانمان فێڵ و درۆی تیا نەبێت. ئێ ئەمە پرسیارەکەیە. ئەمە دەردەکەیە. ئەمە دەست خستنە سەر برینەکەیە. ئەگەر نا. ئینجا بۆ نموونە ئێستە ئێمە ئێمە هەر هان هانی کۆمەڵگەکەمان بدەین بۆ کاری باش و خۆبەخشی و خۆبەخشی و با بەرژەوەندی وەلامەنێ، ئێ ئەم کەسە خۆی سڕێوە، خۆی کوشت، بەڵێ نەخێر جەخت دەکەینەوە سوور بە لەسەر بەدەستهێنانی بەرژەوەندیەکانی خۆت، بەڵام بە پێوەرەکانی ئەخلاق، بە پێوەرەکانی دین، بە پێوەرەکانی سنووری کۆمەڵایەتی، بەو پێوەرانە. بۆیە هاوڕێیەتیش ئەگەر ئەوەی تیابوو، بەڵام کاتێک لەو سنوورە دەرچوو، ئەوە پرسیارەکەیە. بەڵام مەفهوومەکە کە لە سەرەتاوە جەختم کردەوە سەری، ئێمە هاوڕێیەتی ژیانی ڕۆتیناتی ڕۆژانە و فیزیکیمان کردووە بە هاوڕێیەتی. هاوڕێتی مانای تری هەیە، تایبەتمەندی تری هەیە، خەسڵەتی تری هەیە، باش. تێگەیشتنی تری هەیە، ئێمە ئەبێ لەگەڵ ئەوەیا مامەڵە بکەین، ئەوەیە هاوڕێیەتی، نەک ئەوەی کە ڕۆتیناتێکی ڕۆژانە، مامەڵەیەکی سەرپێیی، شوێنی کار، شوێنی دەوام، سەفەرێکی کاتی کوتوپڕ، مامەڵەیەکی سەرپێیی، هاوبەشییەکی کاری ڕۆژانە، ئەمە ناولوێبنەی هاوڕێیەتییەکی قووڵ و ئەوە باشە. بەڕاستی ئەمە هاوڕێیەتی نییە. دوێنێش یانی شتێکی تر لە نەڵێم نەنگییەکان یانی ئەکرێ چاک بکرێت ئەکرێ مادام ما ناتوانین قسەی لەسەر کەین مەعنای هەموومان ئەتوانین چاک بکرێ. و دوێنێ لە بەینی هەردوو ڕەگەزەکەیا هاوڕێیەتی وەکو ئێستا نەبوو. ئێستا هاوڕێیەتی کوڕ و کچ هاوڕێتیەکی واقعیشە و هەیە و بوونیشە و باسی ئەوە ناکەم یانی پەنجەکانی دەست وەکو یەک نین هیوادارم بینەر لێمان تێبگا بەڵام ئەمڕۆ کرانەوەیەکی تر هەیە هاوڕێتی هەردوو ڕەگەز تۆ چۆن ئەبینی بەراورد بە دوێنێ بەراورد بە ڕابردوو؟ کەمێ سەردەمەکان گۆڕاون جاران تێکەڵاویەکی زۆر لە کۆمەڵگەی کوردەواریا هەبوو ئیشەکان هاوکاری و هەرەوەزی بوون ئیشەکان هاوبەش بوون یانی پیاو بەبێ ژنەکەی نەی ئەتوانی تەواوی کارەکانی جێ بەجێ بکا. ژن و هاوسەرەکە نەی ئەتوانی بە پێ هاوسەر و مێردەکەی تەواوی کارەکانی جێ بەجێ بکات. ئەمە سەری کێشابوو تێهەڵکێشیەکی دروست کردبوو. بەڵام ئێستا چۆتە ناو قۆناغێکی ترەوە. هاوڕێیەتی شوێنی کار و مامەڵەی کار بۆ نمونە مەفهومی ئێمە لەگەڵ هاوڕێیەتی پیاسەیەکی ناو پارک یەعنی با بینەرەکانمان ڕوون بن لە ئێمە. بەڕاستی هاوڕێیەتی ئەوەی کە تۆ لە شوێنی کارەکەت لە ڕۆژێکا چوار سەعات لەگەڵ هاوڕێکی ڕەگ کچەکەی ڕەگەزی بەرامبەرتا پێکەوەیت مامەڵەکەت وا ئەخوازێ کارەکەت وا ئەخوازێ هاوبەشیەکی زۆر هەیە کارەکەت تۆ نیوەی ئەکەی ئەو نیوەی ئەکات ئەمە شتێکی ترە. بەڵام ئەگەر هاوڕێیەتی ئەوەی لاو لێ بنێین هاوڕێیەتیەکی تۆڕی کۆمەڵایەتی و پیاسەی پارک و دەردە دڵی و خەم ڕشتن بۆ هەڵێکتر بەڕاستی من نەک بە ڕێژەیەکی زۆر 100% لەگەڵیان نیم و هاوڕای نیم. نابێ و سەرە کێشێ بۆ شتی تر چونکە پەندێکی کوردیمان هەیە ئەڵێ شەڕ لە دەست بەتاڵی باشترە یعنی کۆمەڵگەی کوردی حەزی بە شەڕ نەبووە ئەڵێ بژاردەی ئەخیرمان کۆتا بژاردەمان ئەگەر هیچ شتێکت نەبوو لە دەست بەتاڵیە شەڕەکە سلبیات و لایەنی نەرێنی کەمترە لە دەستبەتاڵی، دەستبەتاڵیش سەرەکێشیە بۆ ئەوە، بەڵام ئەوەی ئەگەر هاوکاری و هەمەکاری و هاوئاهەنگی پێداویستی و پڕکردنەوە و کار و تەواوکاری و ئەم شتانەی تر ئەمە شتێکی ترە، زۆر باشە. بەڵام ئەوەی تریش لە شوێنی خۆی شتێکی ترە. باشە کاک عەدنان وەکو کۆتا پرسیار ئەگەر بە کورتی وەڵامم بەیتەوە بۆچی هەر یەک لە ئێمە ئەگەر هاوڕێیەکمان لە تەمەنی مناڵییا لەگەڵمانا گەورە بووبێ و لە تەمەنی گەورەیەتیشا هەر هاوڕێمان بێ ئەوە ناوە بین بە هاوڕێی ڕاستەقینە؟ بۆچی هاوڕێیانی تەمەنی مناڵی یەعنی باشتر هەستەکەی باشتر لە تۆ تێگەن لە تۆ نزیکترن وەک لەو هاوڕێیەک کە لە تەمەنی گەورەییا یانی هاوڕێتیە بێ لەگەڵ تەمەنا بێ؟ قۆناغی مناڵی هەرزەکاری گەورەی. قۆناغی مناڵی تایبەتمەندی خۆی هەیە بە خۆشی و ناخۆشی، هەرزەکاری تایبەتمەندی خۆی هەیە بە خۆشی و ناخۆشی، گەورەیی تایبەتمەندی خۆی هەیە بە خۆشی و ناخۆشی. ئەم سێ هاوڕێیە لە هەرسێ قۆناغەکە لەگەڵ یەکا بوونە، لە هەرسێ قۆناغەکە تەحەمولی لایەنە خراپەکانی یەکیان کردووە، لە تەنگانەکانا بە پێی پێویست لەگەڵ یەکا بوونە دیارە. ئەگەر نا کەسێک هۆشیاری ئەوەی نەبێ، حاشا لە ڕووی بینەرە بەڕێزەکانمان دیارە کەسێکی گێل و. ناحاڵیە نەیتوانیوە لە ڕاستیەکان تێبگات. بەڵام ئەگەر کەسێک لە هەرسێ قۆناغەکەی ژیان بە ساردی و گەرمی و ناخۆشیەکان و لەگەڵ یەک بووبن ببورن بە لە تەنگانەیە بە دەمی یەکەوە بووبن هاوکاریەکیان کردبێ تەحەمولی یەکیان کردبێ دیارە شایەنی ئەوە بن کە پێکەوە بن. بەڵام بۆ نموونە لە قۆناغێکی کاتی سنووردارا کەسێک ئەناسی متمانەی دنیای پێکەی دوای وا دەرناچێ بە تەئکید زوو فڕێی ئەدەیت. جا هۆکارەکە ئەوەیە. پێش ئەوەی بێین وەکوو کۆتا شتێک هەندێک وتەی جوان هەبوو لەسەر هاوڕێتی ویستم یەکێک قسەی لەسەر کەی بەڵام کاتمان نەما ئەڵێ هاوڕێ ڕاستەقینە بێ لە هەموو قۆناغەکانی ژیانا هاوڕێت بێ. یان هاوڕێ ڕاستەقینە ئەوەیە کە تووشی کێشە بووی خۆی خۆی ون نەکا بەڵکو لەگەڵت بێ هەتا کێشەکەت ون نەکا یانی ئەو هۆکارە وەڵا هەرسێ هەرسێ ئەو وتە جوانە لە پرسیارەکەی خاتوو لانەیە جەختمان کردەوە سەری. ئەڵێ هاوڕێ باشیش دەبوو هەر کاتێک کەوتی ئەو لە ژیانتا ئەو توانای هەڵتسێنێتەوە یان هەستیتەوە لەگەڵ ئەوە وەڵا بە جدی واتە دەستت بگرێ. بە دەستت جدی خۆش بێ کاک عەدنان زۆر دەست ئێوە زۆر خۆش بێ زۆر سوپاس ئێوە بۆ ماندوو کاک بن سوپاس بۆ عەدنان گیان بەڕێزتان زۆر زۆر بەخێر بێی دووبارە سوپاس بۆ ماندووبوونی ئێوە. دەست خۆش.